با ئێمەش نەبین یەکێک لە صنفی ولا الضالین کە عیلممان نەبێ و هە لە خۆمانەوە کردەوە بکەین، هەچ کەسێ حەقی بۆ دەرکەوت با دوای بکەوێ. ئیستا باوە ئینسان ئەچێتە ناو قەبرستان جێوە جێ ئەوەسی الفاتحە، فاتحە ئەنێرێ بۆ ئەم مردووە. ئەم سوڕەتی فاتحەیە ئەگەر هەچ کەسێ بەڵگەیەکی صحیحی پێ هەیە کە پێغەمبەر صلی الله علیه وسلم یا صحابە چوێتە ناو قەورسانە وتیەتی الفاتحە بەسەر سەر و بەسەر چاو ئەیخەینە بان سەرمان، واللهی ئێمە ملکەچی ئەمری خواین و ملکەچی ئەمری پێغەمبەری صلی الله علیه وسلم. بەڵام لە کوێوە هات الفاتحە؟ بەڵکو پێغەمبەر صلی الله علیه وسلم عائشەی خێزانی فێر ئەکا، سەحابە فێر ئەکا کاتێ چووتانە قەورسان تو ئەوە هەمووی دوعایە بۆ خۆتی ئەکەی، هیچ عیلاقەی بەسەرەوە مردووە نییە، خۆت داوا لە خوا ئەکەی. وتی یا رسول الله ئێمە بچینە قەورسان چی بڵێین؟ هەی رسول الله چی بڵێین؟ فەرمووی بڵێن السلام عليكم أهل الديار من المؤمنين والمسلمين ونحن إن شاء الله بكم لاحقون نسأل الله لنا ولكم العافية. ئەم کەسە کە فاتحە دەڵێ یا رسول الله نەزانی الفاتحە باشترە. کەواتە دین ئا ئەمە دین تێکەدات. ئەبێ ئێمە دوای ڕێگای ئەو سەحابانە بکەوین، بزا وایان کردە هەچ کەسێ هەر لە ئێستاوە هەتاکو ساڵێکی تری بەڵگەیەکی صحیح بێنێت، واللهی من یەکەم کەسم ئەچم لە قەورسان فاتحە بڵێم، یا ماری ژن بڕینە یا لە دوای بانگە یا بە دەنگ بەرزەوە الفاتحە. الفاتحە هیچ ئەسڵ و ئەساسی نییە لە شەرع. ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت لە تەفسیری ئیبن کەثیردا لە سوورەتی نەجمدا لە ئایەتی وأن ليس للإنسان إلا ما سعى ئەفەرمێت قورئان خوێندن بۆ مردن ناڕوا پەتاتەن. ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێت لە تەفسیری سوورەتی نەجمدا لە ئیبن کەثیردا کە تەفسیرێکە لە هەموو عالەم باوە ئەفەرمێت قورئان خوێنین بۆ مردوو ناڕوا لەبەرەوەی کەسبی نییە، لەبەرەوەی پێغەمبەر صلی الله علیه و سلم و سەحابە وایان نەکردە. ئێمە چۆن وا بکەین؟ ئێمە فێرمانی کردە بڕۆن سەلام بکەن. کەواتە قورئان براکانم وەکو باسمان کرد ئەبێ فکری لێ بکەینەوە. کابرا سوڕەتی یاسین ئەخوێنێ، سوڕەتی یاسین خۆی لە خۆیان ئەفەرمێت لینذر من کان حیا. قورئان ئینزاری ئەو کەسانە ئەدا کە زندوون، نەیوتە من کان میتا. قورئان لە سوڕەتی قافدا ئەفەرمێت ئین فی هذا لذکرا. ئا ئەم قورئانە ذکر و با بڵێین بەرنامەی تیا هەیە بۆ کێ؟ لمن كان له قلب أو ألقى السمع وهو شهید. حاضر بێ دڵی هەبێ گوێی هەبێ، ئەوە نە حاضرە نە دڵی هەیە نە گوێی هەیە. کەواتە هەمووی مخالفەیە، ئەوە هیچی لە شەرعا نییە. کاتێ ئینسانێک مسلمانە شتێ وا ناکا مەڵێ قورئانەکەیانش لێمان حەرام کرد، نەخێر قورئانە تۆ حەرام ناکەم، بۆ خۆت بیخوێنە. واللهی نەیخوێنی لە نوێژەکەتا نوێژەکەت بەتاڵە. کەواتە قورئان بۆ ئەوە نەهاتە دین ئاوا تەفریقە و پارچە پارچە بێت کەسێ بە ڕەئی خۆی. کەواتە یا کابرا دائەنشێ لە تەعزیە قورئان ئەخوێنێت بە پارە، ئەلێ إلى روح المرحوم المغفور له الفاتحة. ئێ باشە ئەگەر مەرحوم و مەغفورە فاتحەی بۆ ئەنێری؟ تۆ ئیدعای علمی غەیبەکەی کە مەرحوم و مەغفورە. ئەوە تا عوثمانی کوڕی مەفعون ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت کاتێ وەفاتی کرد، عائشە فەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم هاتە لای عوثمانی کوڕی مەفعونەوە، بان چاوی مبارەکی لادا، پێغەمبەر صلی الله علیه وسلم ماچی ناوچەوانی عوثمانی کرد، ئاو بەبان ڕیشەکانی هاتە خوارەوە عەسری چاوی. ئەمجا کاتێ ژنێک لێ وەستا بوو بینی پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوا ئەگیرێ و زۆر بەپەرۆشە. ئا کاتێ خۆمان لەسەر جەنازەیەکە بین، کاتێ ئینسانی غەریب تێ پیاوێ چاکە یا یەکێکە ئینجا ئەیکەینە هاوار و فیزاح زیاتر. ژنەکە لە حەیبەت دڵیا وتی وەڵای تۆ بەهەشتیت بە عوسمانی کوڕی مەفعوی مادام وا پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ تەگیرێت، تۆ بەهەشتیت، تو خوا ڕەحمی لێت کرد. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی وما یدریکی، تۆ چوزانی ئەوە مەرحوم و بەهەشتیە؟ والله ئینی رسول الله ولا أعلم ما يفعل بي. من پێغەمبەری خوام نازام لە قیامەتە چیم پێکرێ و چیم پێ ناکرێ. تۆ چۆن وا ئەڵێی إلى روح المرحوم المغفور له الفاتحة؟ درۆیە ثم درۆیە. تۆ ئیدعای علمی غەیبەکەی. کەواتە ئینسان کە فاتحە کاتێ خوای رب العالمین باسی مشریکان ئەکا ئەفەرمێت ئەو کەسانە کە داوا ئەکەن لە غەیری خوا، خوا ئەفەرمێت جوابتان نادەنەوە، بەڵام هەندێک کەس ئەڵێ جواب ئەدەنەوە، بەڵام خوای رب العالمین ئەفەرمێت ئەگەر جوابش بدەنەوە، ئەگەر جوابش بدەنەوە ما استجابوا لكم، جوابتان نادەنەوە. یعنی ئەگەر گوێیشی لێ بێت ولو سمعوا ما استجابوا لكم. ئەگەر گوێشی لێ بێت لەسەر ڕەئی ئەو هەندێ موشریکانە جوابتان نادەنەوە. هەندێک کەس ئەڵێ ئەخە کاکە گیان سوڕەتی فاتیحە ئەو پیاوە تاوانبارە ئێمە سوڕەی فاتیحە ئەخوێنین بۆی تاوانبارە و گوناحبارە بۆ ئەوەی ئێمەش سوڕەتی فاتیحە بخوێنین بۆی و خێرێکی پێ بگەین. ئەی باشە پێغەمبەر صلی الله علیه وسلم تاوانبارە؟ الى روح النبی الى روح بلال الحبشی من فاتیحە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ بلال حەبەش بنێرم؟ ئەمە خۆی لە خۆیا ئەسڵی نییە. پێغەمبەر صلی الله علیه وسلم چی بۆ ئیسرا و میعراج سێکا دەنگ تەقەتەق تێ لە پێشیەوە لە بەهەشتا. وتم ئەی جبرائیل ئەو تەقەتەقە چییە لە پێشمەوە؟ فەرمووی دەنگ پای بیلالی حەبەشە لە پێشتەوە. ئەفەرمی هاتمە خوارەوە وتم یا بیلال چیت هەیە لە ئیسلامە ئاوا پێش من پێش پێش من کەوتی لە بەهەشتا؟ فەرمووی یا رسول الله چۆن دەستنوێژم بشکێ ئیلا دەستنوێژ ئەگرم و دوو ڕکات نوێژ ئەکەم. دەفەرمووی هین ئەوەی بیلالی حەبەشە لە پێش پێغەمبەر صلی الله علیه و سلم لە بەهەشتان فاتیحای بۆ نیری. کەواتە براکانم با لە مەعنای فاتیحا تێبگەین، هەر مەعنای فاتیحا تێبگەین وەڵاهی بەسە. هەموو قورئان لە ناو سوڕەتی فاتیحا کۆ بووە. داواکارم لە رب العالمین کە ڕەحمان و ڕەحیمە کە مالکی یەوم الدینە هیدایەتمان بدا بۆ ڕێگای ڕاست. یا ربی خودا هیدایەتمان بدەی بۆ ڕێگای ڕاست، ڕێگای ئەو کەسانە کە نیعمەتت ڕژانە بانیانا. یا رب العالمین نەک وەک ئەو کەسانە بین کە گومڕا بین و کە غەزەبت لێیان گرت. یا رب العالمین سوننەتش وەهایە لە ئاخرا بوترێ ئامین، یەعنی ئایەتێک نییە لە سورەتی فاتیحە بەڵکو سوننەت وەهایە، چونکە پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەفەرمێ هەچ کاتێ ئیمام وتی ئامین مەئموم لەگەڵیا وتیان ئامین خوای رب العالمین لە گوناحی هەر هەموویان خۆشە بێت. ان الله وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار يا أرحم الراحمين اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.